سڵاوی خواتان لێبێت. هۆرمۆنی شیر یان هۆرمۆنی پرۆلاکتین ئەو هۆرمۆنەیە کە لە بەشی پێشەوەی ڕژێنی ژێر مێشکەوە دەرەچێت، ڕژێنی نوخامی، کە ئەم هۆرمۆنە کاریگەری تەواوی هەبێت لەسەر شانەکانی مەمک، بەتایبەتی لەو ئافرەتانەی کە کۆرپەیان هەیە و دەتوانن لە ڕێگەی ئەم هۆرمۆنەوە شیر بدەن بە منداڵەکانیان. ئەگەر ئەم هۆرمۆنە کەم بێت لە جەستە یان بەرز بێت لە هەردوو بارەکە کاریگەری لەسەر کەسی تووشبوو ئەبێت. لە کەم بوونەوەی هۆرمۆنی پرۆلاکتین یان هۆرمۆنی شیر، کەسی تووشبوو واتە ئافرەتی خاوەن کۆرپە ناتوانێت شیری تەواو بدات بە کۆرپەکەی. لە ئەگەری بەرزبوونەوەی هۆرمۆنی شیر لەسەر هەردوو ڕەگەز کاریگەری ئەبێت. لەسەر ڕەگەزی پیاوان دەبێتە هۆی لاوازی سێکسی و دەبێتە هۆی ئەوەی کە نەتوانن منداڵ بخەنەوە وەچە بخەنەوە واتە تووشی نەزۆکی ئەبن. لەسەر لەسەر ڕەگەزی ئافرەتان ئەمە دەبێتە هۆی ئەوەی کە کەسەکە مووی زیادە دەربکات، سوڕی مانگانەی تێکبچێت، لە سنگی شیر بێت و هەروەها هۆکارێکی سەرەکیشە بۆ ئەوەی تووشی نەزۆکی ببن. سمارت وەرچەرخانە.